من وەک خێزانی ماڵت هەم جومعا ئەلیرۆ پێتان ڕاگەێنم بەڕاستی ژیانی هاوڵاتی لەم شارە لە مەترسیدایە. لە دوو شەو پێش ئێستا مکافحە ئیرهاب و مرکز شورتەی ئازادی و بە حزووری مختلفش براکەمان ئەلم شوێنەوە برد. ئێستاکە بۆ کو ئەڕووین ئەڵێن براکەتان نییە لەیرە. من داوا لە ملەتەکەمانەکەم، داوا لە حکومەتی هەرێمی کوردستانەکەم، ئەدهەم بەس کوڕی خێزانی ئێمە نییە، کوڕی خێزانی گشت ماڵە کوردیەکە، ئەدهەم نەوتینە دزیوە، ئەدهەم پارەیە دزیوە، ئەدهەم لەسەر مافی میلەتەکەی هاتەتە جواب. داوای لابردنی ئەو دوو وەحدە گومرکیەی کردە، داوای کۆتاییهێنان بە حکمی عسکەری کردە لەم شارە. بەڵام ئێستا براکەم بێسەر و شوێنە، ئەچمە مکافحە ئیرهاب بڵێن ئەسڵان ئێمە سجنمان نییە، ئەچینە دارەی ئیستیخبارات کە عەمید ئۆرهان مدیرێتی ئەڵێن کەس بەم ناوە لێرە نییە. داوا لە خەڵکەکەن بێتە هانامانەوە، دائیمان ئەوانەی وا خەڵک حەقەڵێن بەس خوا و خەڵک لە پشتیانە. داواتان لێکەم بە هانامانەوە بێن بۆ ڕزگارکردنی براکەمان، چونکە نیەتێکی وایە یانەوێ ئەدهەم وەک سحوفیە ڕۆژنامە نووسە سعودیەکەی لێ بکەن خاشق چی. داوا لە خەڵکەکەم بە هانامانەوە بێن زەختێکی زۆر دروستکەن تا مەسیری ئەو برایەمان ئاشکراکەن. ئیتر سوپاس.